یاری نۆكەکەی و بەیانیتان باش؟ بەیانی باش. لە سەمون مانکەم. ئازی. بەڵێ. یەک خولەک بۆ ئەم یاری دانراوە. زەنگەکە لێدرا بەو قەمیشە دانەدانە نۆکەڵ دەگریتی خیتە ناو پەرداخەوە. زەنگەکە لێیدا دەقەکە تەواو بوو خولەکەکە دەیژمێرین. باشە؟ لەبەرەوەی ئازی لامیان خراپتر پۆینت هێنابوو بە ئازی دەستمان پێکرد. وایە؟ پێویستی ناکرد بیڵێ. با پێویستەکە لەبەر تۆ بیڵێم تا بە بیرت بێنمەوە. باش ئازی؟ بیرمە. کۆنترۆڵ لە چاوەڕوانی زەنگەکەین. یەڵا ئازی. هیلا بێ نۆکتان لەبەر چاو بکەوێ. دەڕوا خێراتر ئەو یاریە پێویستی بە خێراتر بێت نازناوی کلاسیکۆ ببینی بۆ حاڵە نایە. دە، نۆ، هەشت، حەوت، شەش، پێنج، چوار، سێ، تا زەنگەکە خۆیەتی، تا زەنگەکە. دو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، دە، یانزە، دوانزە، سیانزە، چواردە، پانزە، شانزە، حەفدە، هەژدە، نۆزدە، بیست، بیست و یەک، بیست و دوو، بیست و سێ، بیست و چوار، محەممەد، بیست و پێنج، بیست و شەش، بیست و حەوت، بیست و هەشت، بیست و نۆ، سی، سی و یەک، سی و دوو، سی و سێ، سی و چوار، سی و پێنج، سی و شەش، سی و حەوت، سی و هەشت، سی و نۆ، چل. چل دانە نۆک. ئازی توانی بیخاتە ناو پەرداخەوە بەو قەمیشە.